ئەو ڕۆژەی ئەنجامی پشکنینەکانمان دەرچوو، بۆمان دەرکەوت کە سەرجەم ئەندامانی خێزانەکەمان تووشی کۆرۆنا بوون. ئەوەی تەنها لەو ساتەدا نیگەرانی کردین، تووشبوونی برایەکم بوو، چونکە ئەو برایەم گرفتی دەروونی هەیە و ئێمەش زۆر دڵگران بووین بەوەی تووشبوونمان بە کۆرۆنا باری تەندروستی ئەو برایەمان ناجێگیر و خراپتر دەکات. ئێمە وەک ڕێکخراوی هاوکاریکردنی ئەو کەسانەی نەخۆشی دەروونیان هەیە، هەر ئەو کاتەی بەو حاڵەتەمان زانی ڕاستەوخۆ چووینە نەخۆشخانەی تایبەت بە کۆرۆنا و سەردانی ئەو نەخۆشەمان کرد کە باری دەروونی نالەبارە و لە ڕێگەی تیمێکی تایبەتەوە ئەرکی خزمەتکردنی ئەو نەخۆشەمان گرتە ئەستۆ تا ئەو کاتەی چارەسەری پێویست وەردەگرێت و ڤایرۆسەکە تێدەپەڕێنێت. سوپاس بۆ خوا و سوپاس بۆ ڕێکخراوەکە کە هەر زوو هاتن و هاوکاری براکەمیان کرد. ئێستاش باری تەندروستی باشتر بووە.